بەڕزان و خۆشویستان لەوانی کە داتین ولاتم بۆ چۆنەتی باسکردنی چۆنەتی گۆڕینی پاسوەردی هەموو خەتێکی مایفای بە تایبەتی ئەمانەی تر گۆرانی بە تشکێنێت بێ فازلینگ بێ نەورۆز بێ بەس شەریکەی هواوی بێ سەرەتا ئێمە چیەکەین ئەم جیهازە لە دواوەکەی قەباقی هەڵەی نەوە لێ نووساوە ئایپیەکەی لە نووساوە یان چیەکەین ئەچینە سەر خەتەکە ئەو خەتەی کۆنێکتی نەچینە سەر وایفای جیازەکەش لێ نووساوە لە پشتی جیازەکەش ئایپیەکەی لێ نووساوە یان لێرە ئەچینە سەر خەتەکەمان لێرە ئەچینە بەشێک هەیە نووساوە راوتەر کۆپیەکەین باشان توانین لە بەرنامەی سەفەری داینێنەوەیان لە کروم ئێستا لێرەیە دایئەنێنەوە کە دامان نایەوە لێرە وێب پەیجەکەین وێب پەیج چاوەڕێەکەین تا ئەکرێتەوە کە کرایەوە لێرە چەند شتێک هەیە توانی بیکەی یەکێک لەوان لۆگین یان سێتینگەکەین فەرقی نییە پاشان لێرە داوای پاسوەردێکمان لێیەکە ئەو پاسوەردە چییە لە دوای جیهازەکە نووساوە ئەدمین ئەدمین بەڵام من گۆڕیمە لە خانەیەکەم ئەنووسین ئەدمین لە خانەی دومیش هەر ئەدمین ئەنووسین ئەگەر جیهازەکە تۆ قەت نەتگۆڕی بێ بەڵام من گۆڕیمە بۆ ئەدمین یەک دوو سێ چوار ئەم پاسوەردە توانی بیگۆڕی کێشەی نییە باشە کە ئەومان بۆ کرایەوە ئێمە لێرە ئەچینە سەر بەشێک ئەچینە سەر سێتینگ وەکو وتمان سێتینگ لێرە پێدەڵێت چەند کەس لە خەتە کە سێتینگمان کە چاوەڕێکین داکرێتەوە پاشان کە ئەوە کرایەوە ساختەکە وەحدەتیان نیە بۆی وا بە خاوی ەکرێتەوە پاشان لێرەدا چیمان پێڵێ لێرە ئەتوانین ئەمە فازلینگ نووساوە لێرە ئەتوانین یوزەرنەیم و هینەکە بگۆڕین یوزەرنەیم و پاسوەردەکە بۆ ئەدمین ئەدمینەکە ئەمە نووسی شتێکە نووسی لە پاسوەردەکەش شتێکە نووسی پاشان نێکستیان نیو پرۆفایل ئەمە بۆ داخڵبوونی ناو سایتەکەیان بەرنامەکەیە پاشان لێرە بەشێکی نووساوە ولان ئێمە ئەماکەین یەکەم بەش ئەکەین یەکەم بەش کە ئەوەمان کرد لێرە ئەمە ناوی خەتەکەمانە بۆ من ئەتوانی ناوی خەتەکە بگۆڕی لێرەژە توانی سکوێریتی مۆدلەکەی بگۆڕی لێرە پاسوەردی خەتەکەمان ئەتوانی بیگۆڕی ئەتوانی پاسوەردی خەتەکە بگۆڕی پاشان لێرە ئینەیبڵ ئەگە ئەوە بکەی بە دیزێبڵ ئەوە هینەوێ خەتەکەت ئەشار دێتەوە چۆن داغڵەبی ئەگەر خەتەکە شار بگابێتەوە بۆ منە ئەمە ئەەکەی ئەچێ سەر ئازار لێرە وایفە پاشە ئازار لێرە ناوی خەتەکە دەنووسی بۆ منە ناوی سەلارە پاشان لێرە ئەمە ەکەی ئەمە بارەوە خۆ بێ پاشە لێرە دە پاسوەردی خەتەکە نووسی ئەمە خەتەکەت ئەشار دێتەوە یعنی هەتا ئەو ناوی خەتەکە ئەو ناوە لێنێن خەتەکەت ناهێنێت لە هیچ کەس نایەنێت ئەمە ئەو بەشە بوو پاشان ئێستا ئەمە باسی هینەکەین دوو بەرنامەی کە سێ بەرنامە کە زۆر باشن بەرنامەی زێد لینگەمە زیاتر بۆ خەتە تازەکانە وەکو گۆرانێت تازەکان بەڵام هواوی لینک ئێستا ئێمە هواوی لینکەکەینەوە بەرنامەی هواوی لینک باشان سێتینگ ئەمە ئەڵێ لۆکێشم کە ئەو کێشەمان نیە لۆکێشنەکەینەوە کە داغڵ بووین نێکستەکەین ئەگری باشان هەرچین بۆ دەسەڕا ستارت ئۆکەی باشان لێرە ئەلێ کۆنێکتیکە بە جیازەکەەوە لۆگینەکەین لێرە داوای چیمالیەکە ئێمە خۆی ئەدمین ئەدمین بەڵام ئێمە ئی دووەممان ئەوێ کە گۆڕیمانە بۆ خۆمان ئەدمین یەک دوو سێ چوار پێویستە ئەم پاسوەردت لەبەر بێ لەبەری کەی چونکە ئەگەر وانە بێ لەبیری چێتەوە ئەبێ دوای جیازەکەت فۆرمات کە ئەگەر جۆکەر کرا بێ ئەوە هەزۆ کێشەیە چونکە ئەچێتەوە سەر شەریکە ئێستا لێرە چەند شتێکمان هەیە ئەچینە سەر ئەم سێتینگەکە لێرە مایفای لێرە ئەمە ناوی خەتەکەمانە ئەتوانین بیگۆڕی لێرەش ئەمە پاسوەردی خەتەکەمانە لێرەش ئەتوانی بیشاریەوە ئەمە ئەتوانی بیشاریەوە پاشان ئەگەڕینەوە ئەکاونت ئەم بەشەیان چییە ئەو پاسوەردی ئەدمین ئەدمینەکەی بۆ ئێمە کردومانە بە ئەدمین یەک دوو سێ چوار لێرە ئەتوانی بیکەی بە شتێکی کە بۆ ناڕاوێش یەک دوو سێ لە خوارەوەش ئەمان شتە نووسیەوە پاشان سەیڤەکەی کە سەیڤی کرد پاسوەردی داخڵبوونی ئەم بەرنامە و خەتەکەمان مەبەست ئەوە نیە وایفایەکەمان خەڵک کە کردیەوە بچانە بەچ پاسوەردەکە یەم بەرنامەیە لێرە من نێتۆرکە ئەمە زۆر گرنگ نییە وایفای مۆدوو شتەکەیە بەشی ئاخیریان دیڤایس لێرە ئەتوانی چی بکەی
بیکوژنیەوە هەڵیکەی و خەتەکەت لێرە پاور ئۆف بە تەواوی بیکوژێنیەوە. ئێستا بزانین لێرە ژەمە جیازەکان ناتوانانی چی بکەی، ئەو جیازە بلۆکەی لەسەر خەتەکەت ناتوانێت بیکاتەوە. پاشان وەکووتم ئەو هێنە ئەو پاسوەرد ئەتوانی بیگۆڕی ئەوەی سەرەتای داخڵبوونەکە خۆی، وەکووتم پاسوەردەکەی هەردووکی ئەدمین ئەدمینەی شەریکە، بەڵام ئەگەر گۆڕی یەکەم دانیان ئەدمین ئەنووسی، دووەم دانیان ئەو ئەنووسی کە دادناوە. بۆن ئێستا مەگەر سێتین بکەین لێرە ئەدمین ئەنووسین لەمەشیان ئەوە ئەنووسی مۆن نووسی بمان گۆڕیمان بەڕاوێژێک دووسێ ئەوە ئەکەی و لۆگی نەبی وی بێ و پاسوەردە وەک ناوی خۆر لەبەر بێ. پاشان باسی بەرنامەکەی تریانەکەین هواوی ئای لایف چاوەڕێکەین تا بەرنامەکە کرێت و ئۆکەیەکەین ئەگری ئۆکەی. پاشان ئەم زائیداکەین لێرە ئەگەرە بۆ خەتەکە، ئەمە خەتەکەی دۆزیەوە. پاشان لێرە ئێستا ئەگەر ئێمە نەمان گۆڕیایە ئەبووە ئەدمین لێبین، وەکوتم لە پشتی جیهازەکە لێ نووساوە ئەدمین ئەدمین، بەڵام ئێمە ئێستا گۆڕیمانە بە ئەدمین 1 2 3 4. پاشان لۆگینەکەین ئەمینین داخڵ بووە لێرە هەنێ زانیاری شمانەیە لێرە دیڤایس ئەڵێ دوانی لەسرە بۆ گەلەکسی 50 کاتەوێ لای ببێ ئەوەکەی لای ببێ لەسەر ئانی خەتەکەی تۆ بەکار نەێنێت. پاشان ئەجێگەڕێنەوە لێرە ئەمە باتری ئەمە لێرە وایفای سێتینگ چەند بەشێکمان هەیە لێرە ئەتوانی هیم بکەی ناوە خەتەکەت بگۆڕی، ئانی خەڵک بە چ پاسوەردێک بیکەنەوە بە چ ناوێک دیار بێ لێرە پاسوەردەکە. پاشان لێرەش ئەتوانی خەتەکەت بشاریەوە، ئەمەش ئەتوانی 5G-ەکەی ئیش پێ بکەی. پاشان کە ئەوەت کرد سەیڤەکەی کە ئەوەت کرد سەیڤەکەی لەسەرەوە. پاشان دێنە بەشی وایفای سێتینگ ببوورن دێنە ئەم سێ خەتەی سەرەوە. پاشان لێرە چەند زانیاریەکمان هەیە وەکو ئەمە سکان کۆد و دیڤایس ئینفۆرمەیشن و ئەمانە، بەڵام ئێمە جارێ چینە سەر سێت پلان. ئەمە زۆر گرنگ نیە شەو مۆڕەکەین لێرە چەند بەشێکمان هەیە ئەدڤانس سێتینگ لێرە ئەمە مۆبایل داتە و زانیاری لە سەخەتەکەت لێرە ئەکاونت سێتینگەکەین ئەگە بمانەوێت پاسوەردی ئەدمین ئەدمینەکە بگۆڕین. بۆن ئێستا ئەمە کردومان بە کە لە سایتەکە داخڵە بینی خۆیان ئەدمین ئەدمین لێین خۆی ئەدمین بە ئەوەی دۆمیان ئەدمین 1 2 3 4 خۆی ئەگەر نەمان گۆڕیایە هەردووکی ئەدمینمان لێیە. بۆن ئێمە ئەیگۆڕین ئەیکەین بە HE 1 2 ئەمە یەکەم دانیان پاسوەردە کۆنەکە ئەنووسین خۆی ئەدمین 1 2 3 4 لە دۆم و سێم پاسوەردێکی تازە ئەنووسین بۆی خەتە داخلی سایتەکە و ئەم بەرنامەشی پێوە بین. ئاگادار بە ئەو پاسوەردی کە لێرە ئیگۆری زۆر زۆر گرنگە بۆ بەرنامەکە و بۆ هینەکەش بۆ سایتەکەش، چونکە بۆ نەبێ ناکرێتەوە کە تۆ داخلی سایتەکەیان ئەبی کە تۆ داخلی سایتەکەیان ئەبی ینی بۆ پاسوەردە ئەکرێتەوە. هانسا لەسەرەوە ئەدمینمان نووسیوە لە خوارەوە ئەبێ ئەو تازەیە بنووسین کە دامان ناوە. سا ئەمە چینۆسە بەرنامەکە ئەو ئەوکو گوتم پاسوەرد گۆڕینە لێرە ئەتوانی خەتەکەت کوژێنی هەڵی کە لێرە بە تەواوی بیکوژێنیەوە. ئیتر ئەمە هەندێ زاری هەموو زانیاری ناو بەرنامەکەیە. هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەکتان. ئەگە بتوێ داخڵی ئەو سایتە بی، سایتەکە سەرەتا چێ سەر وایفای خۆت لێرە ئەمە خەتە سێتینگاکەی و لێر نووساوە IP ئەدێس 192.168.1.1 1.1. پاشان چی لە کرۆمدا ئەنێیتەوە بۆ نمونە، ئێستا لە کرۆمدا ئەنێیتەوە لە کرۆم بەرنامەی کرۆم ئەنووسی 192.168.1 کە دادنایەوە 192.168.1.1 گۆ ئەکەی بۆیە کە ئێستا خەتەکە کرێتەوە سێتینگەکەیان لەسەر و لۆگین. ئەمە لە ئەندرۆیدە. پاشان ئاگادار بەوە گوتم لە دوای خەتەکە تۆ کە قەباغەکەی هەڵێیتەوە ئەدمین ئەدمین نووسراوە شەریکە، بەڵام ئێستا گۆڕیمانە یەکەمان هەر ئەنووسین ئەدمین، دۆمیان ئەنووسین ئەدمین 1 2 3 4 ئەوەیە کە بە خۆمان بماندانەوە. باشان چاوەڕێیەکەین کە کرایەوەی تر هەموو هەنگاوەکانی وەکو ئەوی ترە، چونکە ئەگەم پاسوەردت بیرچێتەوە بێ خەتەکە فۆرماتی ئەو کاتە ئەگەر جۆکەر کرابێ جۆکەرەکەی لا ئەچێت جیهازی مایفایەکەت، ئەبێ زۆر ئاگاداری ئەوە بیت.
لەو بەرنامانەی باسیشم کردن هەموان لە ئەپستۆر و لە پلی ستۆرە هەن، هەر بنووسە هواوی یەکسەر هەردووکیانە هێنێت. ئەمە یەکەمیان هەر بنووسە هواوی یەکەمیان ئەمە هواوی لینکەکەیە، دووەمیان ئەمە هواوی ئەی ئای لایف. ئیدر باود و بەرنامە بۆ سایتەکە دەتوانی پاسۆرد و خەڵک بلۆکی پاسۆرد دەتوانی هەم پاسۆرد دانی بگۆڕی، هەم خەتەکەت بشاریەوە، هەم خەڵکیش بلۆکێ. هیوادارم سوودێ بۆ ملاک شار دەبێتەوە لە ئەندرۆیدا چۆن داغڵەبی ئەچی ئەدت نێتۆرک پاشان لێرە لەناوی ئەو خەتەکە ئەنووسی، ینی خەتەکەت لە هیچ کەسێک دیار نییە، بەس بۆی بیدۆزیەوە ناوی خەتەکە ئەنووسی لێرە. پاشان دووەم بەش هەڵبژێری بۆ منە پاسۆدی خەتەکە ئەنووسی بۆ منە هەشتێک بێ، پاشان سەیفەکە ئیتی کۆنێکتە بێ، ینی خەتەکە پیشان نایە هەتا ئەو ناوە نەنووسی. هیچ کەسێک ناوەکەی سەرەوە نەزانێت، ناتوانێت داخڵی خەتەکەت بێشاراوەتەوە. وادارم سوودی هەبێ بۆ هەموو لایەکتان لە ئەندروید و ئایفۆنی شەباسم کردووە بەو شێوەیە.